نارەزایەتیەکان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بۆ بەرگرتن لە شەڕی بەراکوژی بەردەوامی هەیە لەو چوارچێوەشدا ئەمڕۆ لە قەزای کەلاری ناوەندی داری گرمیان لایەنە سیاسی و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و کەسایەتیەکانی ئەو ناوچەیە بە توندی ئیداری ئەو شەڕە نەخوازراوەیان کرد کە بەرۆیەکی گەلەکەمانی کردووە لە دەڤەری شنگال. شنگال و شنگالیەکان لە دوای ئەو تاوانە گەورانەی دەرهەقیان ئەنجامدراوە پێویستیان بە خزمەت و ئاوادانی و ئاشتی و ئارامی و یەکڕیزیە، نەک شەڕێک کە خزمەت بە یەکێتی نەتەوەییمان ناگەیەنێت. بۆیە داواکاری لە هەموو لایەک بە مەبەستی ڕاگرتنی شەڕ لە دەڤەری شنگال لە ئاست بەرپرسیارەتی خۆیان دابن و ئەو ڕاستیە بزان کە شەڕ زیان بە ئاشتی و ئارامی و پێکەوە ژیان لە ناوچەکە و کوردستان دەگەیەنێت. گەلەکەمان ئەزموونی تاڵی لەگەڵ شەڕی براکوژی هەیە، بۆیە پێویستە لە پێناو ئایندەیەکی باش و گەشتر بۆ کوردستانێکی ئازاد و سەقامگیر پەند لە مێژوو وەربگرین. ڕۆشنبیران نەفرەت لە شەڕی براکوژی دەکەن و دەڵێن ئەزموونێکی تاڵمانەیە لەگەڵ شەڕی براکوژیدا. کادرێکی حزبی شیووعی کوردستانیش لە سنووری گەرمیان جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە دەبێت لاوازبوونی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش ببێتە دەرفەتێک بۆ ئەوەی تەواوی هێزە سیاسیەکانی کوردستان لە هەموو پارچەکانی کوردستان یەکگرتوو بن. کوژیە بە حەقەتەن زۆر زەرورە بوەستێ، زۆر زەرورە بوەستێ. پێویست ناکە ئەو شەڕانە دژ بە داعش و دژ بە دوژمنانی کورد بکرێ باشترێکە، نە کورد بەرامبەر بە کورد بیکات. شتێکی زۆر خراپە. ئەمڕۆ هاتووین نەفرەت لە شەڕەکەین، دیارە شەڕی براکوژی و سەنگەرگرتنی کورد لە کورد. ڕۆژگاری تاڵی شەڕی ناوخۆمان بیرەخاتەوە، ئەو ڕۆژگاری کە نزیکەی 30,000 گەنجی کورد لە پێناوی شەڕێکی خۆکوژی کە شەڕێکی بە وەکالەت بوو بۆ وڵاتانی دراوسێ، خەڵکێکی زۆر منداڵانێکی زۆر هەتی و کەوتن، ژنانێکی زۆر بێوەژن کەوتن، دنیای قەیرانی کۆمەڵایەتی و ئابووری لێکەوتەوە. ئێمە هاتووین ئەمڕۆ نەفرەت لە شەڕ بکەین. حزبی شیووعی بە حکمی ئەوەی لە مەودایەکی دوور و درێژی خەباتی سیاسیدا هەمیشە هەوڵی یەکڕیزی گەلەکەمانی داوە، ئەمڕۆ کە ئەو شەڕە نەخوازراوەی لە شنگال لە نێوانی ئەو دوو باڵە هێزە بەرپا بووە، ئێمە بەتوندی ئیدانەیەکەین و باوەڕمان وایە ئەمڕۆ کە داعش لەو پەڕی لاوازیدایە پێویستە لایەنە سیاسیەکان بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد یەکڕیز و یەکدەنگ بێ، هەماهەنگ بێ، چونکە دوژمنانی ئێمە هەمیشە هەوڵیان داوە بۆ دەرفەت ڕەخساندن، بۆ دروستکردنی کێشە و مەشاکل لە نێوانی باڵە جیاوازەکانی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلەکەمانە. شەقامەکانی هەرێمی کوردستان دەبێت بەردەوام لێوان لێو بێ لە دەربڕینی ناڕزایی هاوڵاتیان، بەڵام ئەم جاریان لە بری داواکاری بۆ باشکردنی موچەونان هاوڵاتیان داواکارن کە شەڕی براکوژی چیتر بوەستێ و کورد بە دەستی کورد نەکوژرێ. بڕیار محەممەد کەناری ڕێگا گەرمیان.